توندوتیژی خێزانی خۆی یەکەم جار توانین بڵێین جا توندوتیژی بەرامبەر بە ژنان و بەرامبەر بە کچانیش باشە. ئەنجا لێرە زۆر کەس بەهۆی ئەو یاسایی کە هەیە، یاسای ژمارە 8 ساڵی 2011، یعنی لەم چەند ساڵە بەنیازی ئەوە بوون کە دووبارە تعدیل بکرێتەوە، چونکە زیاد لە 10 ساڵە هەیە بۆ ئەو کاتێک کە بەنیاز بوون. بەڵام دەنگۆیەکی وا بڵاو بووە کە هێشتا ئەمەنە سەرەتایی بوو لای هەنێ خەڵک بەڕاستی، کە ینی بەداخ بوو بۆ ئێمە. جاری بوو مامۆستای جامیعە بوو، جاری وا بوو حاکم بوو، یان ئەو یاسایە ئەسڵەن یان هەڵێ یان هیچ پێویستی پێی نەبوو، لەبەرەوەی لە بەدیلی ئەوەیە یاسای سزادانی عێراقیمان هەیە کە باسی ژنان و باسی کچانیشی کردووە. بەڵام کاتێک کە سەری وردەکاری ناو یاساکەکەی، هێشتا کەلێنی یاسایی تر هەیە کە پێویست بوو زیاتر باس بکرێت. بۆ لەبەرەوەی کە چەندین توندوتیژی خێزانی یان ئەتوانین بڵێ چەندین توندوتیژی بەرامبەر بە ژنان لە چوارچێوەی ماڵێکە، چوار دیوارێکە کە هیچ کەس ئاگای لێ نەبووە، تا ئەتوانین بڵێین بەس تەنها خوای گەورە ئاگای لێ بووە، لەبەرەوەی و بەسەریش چووە، یانی بەسەریشیانە تێپەڕیوە، هەم بەسەر کەسوکارەکە هەم بەسەر خۆی کەسەکەیە. کاتێکە کچێک زەواجەکە لەگەڵ ماڵێکە، هاتووی خێزانی جارێ بوو لێ من عەکرا، جگە لەوەی کە حسابێکی زۆر بڵین دەرەجە دوو ژنە زیاتریشان بۆ کچەکە کرد، واتە کە بووکی ماڵەکەکە، هەتا حەدی ئەوەی کە جاریوا بووە خەسوو یا خەزوور لێی یاوە لە بووکەکە. ئەمانە هەمووی جاران هەبووە، بەڵام ئێستا بەهۆی ئەو یاسایە، بەهۆی ئەو هۆشیاری کە لەناو خەڵکا هەیە، لەناو خێزانەکانە هەیە، لەناو تاکەکانە زۆر گرنگە تەبعەن هەبێ، نەک تۆ دایکەکە یا باوکەکە گەر تەداخلیان کرد ئینجا کچەکە وەزعی باش بێ لەو ماڵی کە زەواجی پێیان کردووە یاخود لەگەڵ مێردەکەیە، ئەگەر نا ئەو کاتە توندتیژی بەرامبەرەکەی. بەڵام ئێستا بە جۆرێک تاکەکان وشیاریان زیای کردووە کە هیچ کەسێ ناتوانێت تاوان بەرامبەریان بکات، تا حەدی ئەوەی کە دایک و باوکەکانیش ناتوانن بەرامبەر بە کچان ڕێگری خوێندنیان لێ بکەن، ڕێگری بە تایبەتی خوێندن بۆ دەرەوەی وڵات یاخود جۆری کارکردن یان هەڵبژاردنی کۆلێژەکان کە بەدڵی خۆیان بێ ئەو ئیشەی کە خۆی ئەیەوێت. ینی ئەمانە هەمووی کە باسیەکەی هەمووی توندوتیژی ئەگەر دژەکەی بێ. 2007، 2008، ینی ئەمانە مناڵن کە ئێستا مناڵیان هەبێ، بەڕاستی کەیسمان هەیە لەو تەمەنەیە مناڵیان هەیە، کێشەی خێزانیان هەیە، لە دوای مناڵبوونیش سێرەکەی کێشەی خێزانیان هەیە لە ناو دادگایان. 2004مان هەیە مناڵی دوو، نەک مناڵێ دوانی هەیە و کێشەی خێزانی هەیە لە ناو دادگایە. یعنی 2004 و 5 هێشتا تۆ سەرەتای ژیانیەتی، تازە تەخەڕوجی کردووە، ئەوێ بزانێ بنیاتی ژیانێک بۆ خۆی بنێ، سێرکی زەواجی کردو مناڵیشی هەیە و کێشەی خێزانیشی هەیە. تۆ تەسەورەکەی چەند ساڵ بێ ئەم مناڵە چۆتە ناو خێزانەوە و مناڵی هەیە و ئایا خۆی چۆن پەروەردە کردو، ئایا ئەمە هێشتا سەرەتای ژیانیەتی بەم کێشە و مەشاکیلە، جگە لەوەی کە دایک و باوکە نایانتوانی ئەو کچە پەروەردەکەن، زوو زەواجیان پێ کرد. بەڕاستی ئەتوانم بڵێم ئەو جیلە هێشتا ماوێتی کە مەترسیکی زۆری لەسەرە لە دوای بڵین نزیکی 6-7 ساڵ یان توانین بڵین 10 ساڵ خێزانەکان بە جۆرێک وا پەروەردە ناکرێن کاتێک کچەکانیان زەواجەکات خێرا مناڵیان نەبێ. ڕاستە کچەکەت مناڵە زەواجی پێیەکەی یا کوڕەکەت مناڵە زەواجی پێیەکەی، مەیهڵە مناڵی بێ، بە پرۆگرام و بەرنامە با مناڵی بێ. بۆچی وایە؟ بۆ لەبەرەوەی هێشتا لە یەکتر تێنەگەیشتن و سێکی دوو مناڵیان هەیە. کاتێک کە کێشەی خێزانی دروستە بێ ئەمانە ئاساوارەکانی بۆ سەر مناڵەکان زۆر زیاترە. توان بڵێم لەوانەیە 5 ساڵ یا 10 ساڵی تر ئەو مناڵانەی کە بەڕاستی لەژێر سەرپەرشتی دایک یا باوک یا لەژێر سەرپەرشتی هیچیانە نەبوون پەروەردە بن و دووبارە زەواجەکەن و دووبارە هاتوونەتە کۆمەڵگا بەم پەروەردەی خوێندنەی کە هەشمانە، لەبەرەوەی خۆی پەروەردە و فێرکردنەوە تا یەکەم جار پەروەردە اینجا فێرکردنە. لە وڵاتی ئێمەیە نە فێرکردنەکە ماوە نە پەروەردەکەش ماوە. بەڕاستی توانی بڵێین خەڵک وعی بووە بەوەی کە توندتیژی بەرامبەر نەکرێ، بەڵام کە یەت ئەیەوێت لە ڕێگەی دادگاوە مافەکانی دەستکەوێ، چۆنیەتی یاخود چۆن یا بە شێوەیەکی زۆر خراپ بابەتەکە سەیرەکەی سکرینی نامە، لەوانەیە بە هەزارها سکرینی نامە و ڤیدیۆ و ئەکاونتی دانابێ بۆی کە یان کوڕەکە دایناوە کچەکەی پێ تاقی ئەکاتەوە، کچەکە دایناوە کوڕەکەی پێ تاقی کردوێتەوە. ینی ئەمەشمان زۆر هەیە. ڕاستە یاساکە یاخود کەسەکان وعی بوون بەوەی کە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکان یا لە ڕێگەی ئینتەرنێتەوە یا چەندین ئەپی تازە هەیە دائەنرێ بۆ چاودێریکردنی کچەکان بۆ کوڕەکان، کوڕەکان بۆ کچەکان. ئەمەش هەر تەوان هەر بەشێکی کەیە کە باسمان کرد سەرەتا ئەوەیە کە بە گەنجی زەواج کەن یان پەروەردەیەکی باشیان نەبێ بۆ زەواج، مەبەستم پەروەردە پەروەردەی هەموو جۆرێک ناگرێتەوە، پەروەردەی خێزانی مەبەستم بوو، پەروەردەی بۆ زەواج ئامادە بکرێ بۆ زەواج کە ئەوەمان نییە. ئەکید ئەکەونە بابەتی ئەوەی کە یانی سەیرکەی هەستەکەی وەک و مڕاقیبێک یاوکو بڵین جاسوسێک بەسەر خێزانەکانەوە ئەوەنەی مەشغوڵی ئەوەن کە ڕەخنە و نەقد لە یەکتر بگرن بۆی کە بەڵگەیان بۆ دروست بێ بۆ مەحکەمە ئەوەنە چکە بۆ لەبری ڕێکارەکانی ئێمە زیاتر شکڵیە کاتێک کە سکاڵایەکە کە یاخود داوای بەرز دەکەیتەوە لەسەر کەسێک ڕاستە بەڵگەت هەیە تا تا بتوانی قساکەی بەڵام بۆ ئەم قسانی کەی هەتا یاخود بۆ ئەمە ئەم قسانی کە بتەوێ ئیسپاتی کەی پێویستە بە شایەتە ئەمەش وا ئەکات کە بەڵگە و شایەت ئەمەش وا ئەکات کە کورتە ڤیدۆ سەیرکەی یا دروست کراوە یاخود ناو ناتۆرە ناوزڕاندن لە یەکتر یان نامە ناردن یا هەڕەشە کردن لە ڕێگەی نامەوە ئەوەنەی کێشە و تاوانەکان لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکان هەیە جاری وا ژن و مێرد ئەمەنەی لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە قسەیان کردووە و کێشەیان هەیە و مناقەشاتیان کردووە مناقەشاتی ناخۆشیش بەرەو کێشە. ئەمنە ڕووبەڕوو نەیانتوانیوە دابنیشن قسە بکەن. پرۆسەی زەواج خۆت ئامادە ئەکەی بۆ پرۆسەی زەواج ئەگەر بە ئامادەکاری چووبێتیتە ئەو پرۆسەیەوە هەتا بتوانی یانی لە سا سا توانین بڵێین لە سا 60 بۆ 70 سەرکەوتوو ئەبێ. سەبارەت بەو کەیسانی کە ترسی ئەوەی هەیە بە لاڕێیا ببرێت ئەکید هەر ئەوانەیە جاری وایە ناگاتە پارێزەری واتە ناگاتە دادگاکان هێشتا. کاتێک ئێمە چەندین کەیس هەبوو خۆمان چووم لە درگای ماڵەکانمان ناوە کاکە ئێوە کچەکەتان ئاوا کوژراوە ئێمە پارێزەرین بەخۆ بە خۆبەخشی یانی هیچ پارەیەک لە ئێوە داوا ناکەین و پشتگیریشتان ئەکەین هیچ ترسێکیش لە ئێوە نابێ بەڵام سەیرکەی هەر ئامادە نەبوون کە بێن سکاڵا بکەن چەندین کەیسمان هەبوو لەم ماوەی پێشووە کچان بەداخەوە کەواڵێم کە دایکان یاخود باوکان پشتگیریان نەکردووە یان کەسوکاری باوکەکە لەناوی بردووە یاخود دایک و باوکە بەیەکەوە ڕێکەوتوون کە کچەکە لەناوبەرن، کەیسمان هەبووە کە بەس تەنها دایکەکە ئەیتوانی سکاڵاکار بێ لە ترسا یانی لە ترسی ئەوەی کە لەبەرەوەی یا زەواجی کردووە یا لەبەر هەر هۆکارێکی کە بێ ئامادەی نەبووە کە ئێمە پارێزەری خۆبەخشیش بووین ئامادەی نەبووە کە ئەو ئەیوت هیچم بۆ ناکرێ من دڵنیام کە هیچم بۆ ناکرێت کە زووتمان ئێمە دڵنیا بە کە بۆ تەکەین ئەوە کەیسەکانمانەوە تانێ ئاوا بینیومانەوە داخڵ بووین و بە بەرچاوی خەڵکەوە دیار بووە کە لەو کەیسە ئێمە نەبووینایە ئەو کەیسە بە لاڕێیا ئەبرا بەڵام هەر ئامادەیی نەبوو لەبرەوی کە کەسەکە دەسەڵاتدار بوو لەبرەوی کەسەکە هەڕەشەی لەویش کردبوو یاخود مناڵی تری هەبوو هەڕەشەی لە مناڵەکانی کەش کردبوو بەداخەوە کە ئەمە ئەمە جۆرێکە کە لایەنی کۆمەڵایەتیەوە کچەکە کە کەسوکاری هەیە کەسوکارەکەی نابن بە سکاڵاکەر کە نەبوون بە سکاڵاکەر تۆ ناتوانانی هیچ بکەیت زۆربەی کەیسەکان تا حدێک باش بوون دادگا کاتێک ئەگاتە دادگا باشە بێ بەڵام بە دەگمەن گەر پێشەوەی بگاتە دادگا زۆر زۆرمان هەیە کە بەلا ڕێ ئابرێ یاخود هەڕەشە لەسەر خێزانەکان ئەکرێ کەیسمان هەیە هەر یانی جوان بەرچاوی هەموو دیارە کە ئاشکرایە کە پێی وترێ سیاسیە کەیسەکە سیاسی ئەسڵەن کەیسی سیاسیمان ئێمە لە سجنیشا تا ئێستا هیچ سجنێکمان نیە بڵێ سجنی سیاسیە ئەگەر لەسەر سیاسەتیش بگیرێ مادەیەکی هەر بۆ دۆزنەوە کە تاوانباری پێ بکەن لەبەرئەوە ناتوانین کە ئەم قسەیە کە ئەیکەین لەوانەیە بڵێن بانگ کرێ بڵێی کوا لە کوێ ئێمە کوا شتی کەیسی سیاسیمان هەیە بەس بەڵێ لە پشتەوی ئەوە سەیرکی بابەتەکە زۆر کات کاوەکە بۆی ڕۆشتوین ئافرەتەکان وا ئیجبار کردووە دایکی کچەکان وا ئیجبار کردووە توێتی من گومانم لە کەس نییە ئەسڵەن کەس نییە کە کچەکەمی وا لێ کردووە یا خۆی خۆی لێ کردووە یان ئیجباریان کردووە کە خۆی بخنکێن یا خۆی بکوژێ بە هەر جۆرێک لە جۆرەکان دوایی وا بڵاویان کردۆتەوە کە کچەکە پێشتر نامەیەکی جێهێشتووە یا کچەکە پێشتر بە فڵان کەسی وتووە من خۆمە کوژم لەبەرەوەی کوڕێک حەزی لێمە یا ئەوە ئەمانە هەمووی دروست کراوە بۆ چییە بۆ ئەوە بە لاڕێیا بردن مەرج نییە یانی ئەوە بێ کە کەسێکی دەسەڵاتداری سیاسی دیار لە پشتی بابەتەکەوە بێ ئەم جۆرانە هەمانە کاڵێ کەیسەکە بە لاڕێیا برا کە ژنێک لە ماڵە ئەمرێت کەس بە دوایا ناچێ بڵێ ئەم ژنە ئەرێ پێشتر کێشەی لەگەڵ کیا هەبووە؟ ئێستاش ڕستەیەک هەیە کە ئەڵێ کوڕ ئەگەر بشکوژرێت نا کەس ناڵێ لەسەر شەرەف بووە بەس ئەگەر کچ لەسەر ئەخلاقیش بکوژرێ و هەتا لەسەر حەقیش بکوژرێ سەیرەکەی بە لایەنێکی ئەخلاقیا ئەیبەن. ئێستا کەیسمان هەبووە پارێزەرە لە کوڕە هەمانە کەس لایەنی ئەخلاقی بۆ دروست نەکردووە لە کچە هەمانە یەکسەر لایەنی ئەخلاقیان بۆ دروست کردووە. لەوانەشە هەڕەشەی کەیسی بێت لەسەری بێت بۆیە ئەمانە یانی تا ئێستا لە کۆمەڵگای ئێمە ئەمە هەیە بەداخەوە کە بەشێکی زۆری دەسەڵاتە کە ئەگەر دەسەڵاتدار خۆی خۆی نییە ئەبێ چای بکە ئەبێت چارەسەری بکە مادەم چارەسەری ناکە و بێدەنگە لێی ئەمەیە کە زیای کردووە ئەمەیە کە ڕەخنەکە لەسەریانە گەر خۆشیان نەبن ئەبێ بە ڕەخنەیەکی گەورە لەسەریانە کەواتە نابێ بهێڵن یاسا سەروەرە نابێ بهێڵن لەسەروی یاسا بەتایبەتی کەیسێک هاتە ناو دادگا نابێ یانی ڕێگا بدرێ کە. ئەم کەیسە بەلاڕێیا ببرێ یاخود بەڵگەی بەڵگەکان ون بکرێ. کچەکان خۆیان ئەترسن یانی بۆچی لەبەرەوەی کە کوڕەکە تا ئێستاش هەڵی بەرامبەر کردووە زۆربەی هەڵەکانی ئەسڵەن لای کەسوکاری هەر نەوتووە بۆیە گەر بچێتە دادگا بێ هەمووی بەڕاستی بڵێ. پێش دادگاش کوێیە مەراکزی شوڕتەیە. کەیسم هەیە نەیهێشتووە کەسوکاری دەرەجە یەکی لەوانەیە یەک دوانێکیان زانیبێتیان ئەما باقی نەیزانی نەیهێشتووە کەس بزانێ یانی زۆر بە نهێنی هاتووتە دادگاش بەڵام ئەتوانم بڵێم ئێستا بەشێکی کە ئەلکترۆنیەکان کە کراوەتەوە لە ئاسایش زۆر نهێنیە. زۆر کەیسەکان بڵاو ناکاتەوە بە تایبەتی کە بەشە ئەلکترۆنیەکەی کە کەیسی ئێستا تەتبیقاتی ئەو یاسایەمان زۆر زۆرە مادەی دووی مۆبایل کە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە هەڕەشەیەکی زۆر لە ئافرەتان لە کچان ئەکرێ و کێشە خێزانیەکانی زۆر زۆر حل کردووە ئەم ئاسایشە کە ئێستا بەشی گرتووەتە دەستی زۆر کێشەی بۆ حل کردوین بەڕاستی کاتێک کە ئەچیتە ئەوێ بەڵام هەشە بەڵێ لەوێوە هێشتا ئەڵێ تا دەعواکەت بەرز نەکراوەتەوە تا دەعواکەت نەگەیشتۆتە دادگا وەرە ئەگەر کەسەکە سوڵحەکات بۆ لەبری کەسەکە خۆی ئەترسێ ئەترسێ ئەڵێ با دایکم نەزانێ ئەترسێ ئەڵێ با باوکم نەزانێ ئەترسێ ئەڵێ با دایک و باوکی زانیوێتی ئەڵێ با براکەم نەیزانێ براکانی زانیوێتی ئەڵێ با خاڵ و مامەکانم نەیزانێ خۆیەتی ئەترسێ کە خۆی ئەو ترسایە بەدەسەوە ئەیتە ئەو کاتە مەرکەز مەجبورە ئەو ڕێگای بۆ دانێ یاخود ئاسایش مەجبورە ئەو ڕێگای بۆ دانێ بڵێ وەرە کەسەکە بانگ کەن وەرە با سوڵحێ بکەین نەگاتە دادگا بۆچی لەبری کە ئەم کچە خۆی ئەترسێ. ئەگینا گەر کەیسەکە خۆی نەترسێ یەکسەر بچێ پارێزەر بگرێ کەس زۆری لێ ناکا کەس ئیجباری ناکا غەیری ئەو ئەوە نەبێ کە وتت دەسەڵاتێک لە پشتێتی واتە سوڵتەیە واتە شەرت نییە لەوانەیە بابەتەکە لایەنی عەشایەری بێ لەوانەیە ئەسڵەن سیاسی هەر نەبێ با عەشیرەتێکی گەورەن دەسەڵاتیان هەیە ئەم کەسە ئەترسێ یاخود بەهۆی ئەوی کە ئیشەکەی لە دەست ئەچێ یا بەهۆی ئەوی کە ئەترسێ خوشکەکەی یا براکەی یان خۆی جاری وایە کەیسمان هەیە نەیهێشتووە مێردەکەی بزانێ وتویەتی با مێردەکەم نەزانێ مێردەکەم زانێ تەڵاقمە یا فعلا دوایی زانیوێتی تەڵاقی یاوە ئەمانەی زیاتر ئەم ترسانە ئیجینا گەر بگاتە دادگا من دڵنیام یاخود ئەگەر کەسەکە موسڕ بێ لەسەر ئەوە ئێمە چی ئەکەین ئێمە زیاتر هۆشیارەکەی سەکە بڵاو ئەکەینەوە ئەڵێن کە ئەگەر هاتی تۆ داوات بەرز کردەوە یا گەر تاوانێ بەرامبەرت کرا بڕۆ یەکسەر سکاڵا بکە کە سکاڵات کرد خۆی ئەگەر ڕازی بێ جاری وایە بڵێین یەکێک نمونەی ئەوەی کە سوڵحی زۆر تیا ئەکرێ 24ی مرورە کە لەسەر جادە بێ مەبەست یا 23ی مرورە کە بێ مەبەستە بێ قەزدی تاوانیە تۆ تاوانێک لەسەر جادە ئەکرێ ڕاستە تاوانی مروریە بەڵام تاوانە یا کەسێک برینارە بێ یا سەقەتە بێ یا کەسێک ئەمرێ باشە یاخود زەرەرێکی ماڵی زۆری بەدوایە ئەمە سوڵحەکەی ئەکرێ ئەمە زۆرتر بە سوڵح ئەڕوا. بۆچی جاری وایە ئیجباری بۆ لەبری قەزدی تاوانی تیا نیە بەڵام گەر قەزدی تاوانی تیا بێ من زیاتر وشیارێک وا بڵاوەکەینەوە گەر قەزدی تاوانی هەیە لەبەرەوە گەر تۆ لێی خۆش بووی لەوانەیە بەرامبەر کچێکی کە بیکا لەوانەیە ئێستا بەرامبەر تۆ کردبێتی بەرامبەر دەیان کچی کە کردبێتی بەڵێ کەیسمان هەیە فعلا وایە نەک ئەو کچە کچەکە خۆی ئەزانێ کە بەرامبەر چەند کچی کە کراوە بۆ لەبری کەشف بووە کە کەشف بووە وتیان ئەو ئەو کوڕە لەگەڵ چەند کەسی کە ئەوای ئەوای لە چەند کچی کە کردووە ئەوەکانی کە ناوێرن چن دەست خۆش بێت تۆ چی سکاڵاو کردووە جاری وایە نایەن بۆ شایەتیش. یانی خۆیان تاوانیان بەرامبەر کراوە بەس وەرە شایەتی بە کەم کوڕە بەڵێ هەوڵی تۆشی یاوە نەیڵێن بۆچی لەبەری کەسەکان خۆیان ئەترسن لە سومعەی ئەوەی کە لە ناو کۆمەڵگای ئێمە هێشتا نەگەشتونێتەوە کە ئەواتە تۆ بێت یەکەم هەوڵ بەی مافی خۆت بپارێزی کە مافی خۆت پاراز لەسەر چ ئەساسێ بەبێ ئەو یاسایی کە هەیە کەواتە کە تۆ چویتە دادگا کەواتە تاوانە بەرامبەر کرا یاسایەک هەیە پارێزگاری و لێکا وا تێبگەی لە بابەتەکان کە سکاڵا و بەرز کردەوەی تر مەڕۆ بۆ خۆ لێخۆشبوون. واتە گەر کەسەکە لێخۆشبوونی بەرامبەر نەکرێ لەوانەیە تۆ لێخۆش بیت لەگەڵ چەند کەس کەیسێکی کەی ئاوا بکا لەگەڵ چەند ئافرەتێکی تر ئاوا بکا ئەمە بەم جۆرە تاوان زۆر زیا ئەکات بە تایبەتی تۆڕە کۆمەڵایەتیەکان لەبەرەوەی کە خەڵک زۆر جار توانین بڵێم لە سایە پەنجای خەڵک هێشتا ناچێتە دادگا خۆی حەلی ئەکا یا بلۆکی ئەکا یاخود سیم کارتەکە فڕێیە یاخود سوزان جاریان شوێنی ماڵەکەیان گۆڕیوە بەهۆی کوڕەکە بڵێین کوڕێکە وازی لە کچەکەیان نەهێناوە مەجبور ماڵی باوکە ماڵەکەیان گواستۆتەوە یا شوێن جاریوە هەر شاریشیان گۆڕیوە بەس لەبەرەوەی کە ئەو کوڕە وازی لێ نەهێناون هەڕەشەی گیانی لێ کردوون هەڕەشەی حەیا بردنی لێ کردوون هەڕەشەی پارە داوا لێ کردنی کردووە ئەو جۆرە هەڕەشانە هەمووی ئەمانە هەمووی وای کردووە کچەکە ئەسڵەن هەر شوێنەکە جێ بێڵێ لەبەرەوە یانی ئەگەر بگەیت خەڵکەکە بگاتە ئەوەی کە ئەو قەناعەتەی کە یاسا سەروەرە یاسا حەقت ئەسەنێ و ئەگەر چووی سکاڵات کرد تۆ تاوانە بەرامبەر کراوە نەک تاوانبار بی بەڵام ئێستا زۆربەی تاوان ئەوانی کە تاوانیان بەرامبەر ئەکرێ سەیرکەی وەک تاوانبارێ سەیرەکەن. تۆ کە مناڵت بوو هەر لە مناڵیەوە تاوان واتا هەنێ تاوان هەیە بەرامبەر مناڵی خۆتی ئەکەی جاری وایە نازانی کە تاوانە ئەمە بۆ لەبەرەوی کە چۆن بڵێ ها زۆر کەس ئەڵێ ئەمە کوڕە دەستەمۆی مەکە بەس ئەمە کچە قسە کەس قسە ناکا باشە هەر هەمان شتە کە ئەوەیە کە چۆن بەرامبەر کوڕەکەت چۆن پەروەردە ئەکەی کە بەو قسەی کە کوردی کە خۆمان ئەڵێ دەستەمۆی مەکە کاتێک کە هەستی کرد عەزێتی راوە ڕەت باتەوە جوابت باتەوە تۆ قسە مەکە لەبەرەوەی کوڕە با فێر بێ بۆ کچەکەش هەروا بە. دڵنیابە چۆن تاوان بەرامبەر بە کوڕان ناکرێ، زۆر تاوان هەیە بەرامبەر بە کوڕان ناکرێ یا زۆر تاوان هەیە لەسەر ئەساسی جێندەری کە بە کچان ئەکرێ، دڵنیابە هەر لەوێوە نیوەی ئەوە ئەڕوات. کاتێک کە تۆ فێری مناڵەکەت کرد کە من دایکێکم هەر باوەشێکی تونی ناتوانم ئەگەر ئەگەر ئیزنی لێ وەرنەگرم ناتوانم باوەشێکی تونی پیا بکەم، فێرە بێ ئەو کاتەش دراوسێکە یاخود خزمە دەرەجە چوارەکە یا دوورتر یا بێگانەیەک یا کە ئەچێتە مەکتەب برادەرێکی ناتوانێ لێی نزیک بێتەوە بۆ تۆ وا فێریەکەی ئەم جەستە جەستەی خۆتە ئەبێ چۆن خۆت خۆتە پارێزی ئەبێ بش واش وا لە دەوروبەرەکە نەکەی کە لێت نزیک بێتەوە هەر ئاوا ئاوا بەسیتێک ئەمە زۆر بەسیتە نەهێڵی ئەوەت لێ بکا ئەو کاتە تۆ ناهێڵی تاوانی بەر گەورەتریشە بەرامبەر بکرێ ئەگەر کەسێکی وات پەروەردە کرد هەڵبەتە گەر تاوانی بەرامبەر کرا پاشگەز نابێتەوە لەو سکاڵای کە کردی بە هیچ ڕازی نابێت و حەقی من بە پارە نافرۆشم واتا گیانی خۆم بە پارە نافرۆشم بۆ ئەوی کە پاشگەز بمەوە چونکە گەر لەم لێی خۆش بم سەرێکی چەندین کەیسمان هەیە سەرێکی تاوانی بەرامبەرم کچە کردو لێی خۆش بووە لەوانەیە هەروا لە ترسا لێی خۆش بووێ کەیسێکی کە لەبەر پارە لێی خۆش بووە کەیسێکی کە لەبەر حەیاچوون لێی خۆش بووە سەرێکی هێشتا هەر تاوان ئەکات ژنیشی بۆ هاتووە تا زەواجیشی کردووە لەگەڵ کچێکا سەرەکی بەرامبەر ئەویش تاوانەکە کە ژنی هەیە ژنێتی بەرامبەر خەڵکی کەشەی کات بۆیە ئەم کەسە ئەبێ ڕابگیرێ واتا گەر کەسێک تۆمەتبار بێ ئەبێ ڕابگیرێ جاری واشە هەمان بووە کوڕ نەیزانیوە هەنێک نامەی ناردووە نازانێ جاری وایە ئێمە سیمینارات ئەکەین لە مەکتەبەکانە فعلا جاری وایە تایەتی کوڕی وا هەیە ئاوا سەیری لێت بۆ ئەوەش تاوانە نایزانێ نازانێ گەر چۆن وتومە چۆن نامانێری بۆ خەڵک لە خۆتەوە لە خۆتۆ نامەیەک کەسەکە ناناسی لە خۆتۆ لەبری ڕەسمەکەیت بەدڵە نامەی بۆ نێری لە خۆتۆ ئیزعاجەکەی ئەمە وەک وایە لە خۆتۆ لە بە کۆڵانا بڕۆ لە دەرگای هەموو ماڵەکان بەوە تاوان نییە یان دەرگای کرا بۆ خۆت کەی بە ژوورە خۆ ڕۆی دابنیشی ڕێک بە وەکو وایە بۆیە گەر ئاوا فێر بکرێن ئەوانیش دیسانەوە کوڕەکانیش زۆربەی ئەو هەڵسوکەوتی کە ئەیکەن یاخود لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکان یا وەکو تر بزانن کە ئەمە هەڵەیە ئەو کاتە بزانن ئەمە تاوانە و سزای لەسەرە ئەو کاتە ئەوانیش ئەگەڕێنەوە بۆیە ئەمە لای من ئەمانە هەمووی بەیەکەوە چارەسەرە.